إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوەی مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، فقهی حەیات، تێگەیشتن لە ژیان، بەشێکە یا لایەکی زۆر گرنگە لە تێگەیشتن لە دین و لە فقهی شەریعەت. ئەکرێ بڵێن فقهی شەریعەت فقهی دین و دنیایە، ئادابی دنیا و دینی ئینسانی ئیماندارە. فقهێکمان هەیە کە عولەما زۆر باسیان کردووە، فقهی تەعامولی پێ ئەڵێن، چۆن مامەڵە ئەکەیت، چۆن هەڵسوکەوت ئەکەی لەگەڵ نەفسی خۆتا، لەگەڵ خودادا، لەگەڵ دەوروبەرا، چ مامەڵەیەک ئەکەی. فقهی مامەڵە لە حەیاتی ئێمەیا زۆر زۆر گرنگە، چونکە ئەسڵ لە ژیانی ئینسانا بریتیە لە ئاشتەوایی، تەنانەت ئاشتەوایی لەگەڵ خۆیە. هەندێک جار ئینسان لە خۆی تووڕە ئەبێ، لە خۆی بێزار ئەبێ، خۆی تووشی زەحمەتی ئەکا. بۆیە ئەفەرمێ فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم، چوونە یەکێک لە ماڵەکان سەلام بکەن لە خۆتان. هەندێک لە عولەما فەرموویانە هەر خۆت بڵێ، بڵێ خوایە سەلام بەسەر ئێمە داببارێنە، یا فەرموویانە السلام على عباد الله المخلصین یا على عباد الله الصالحین، چونکە هەندێک جار سەلامیان ئەنارد پێشتر کە ئەچوونە شوێنێکی چۆڵەوانی سەلامیان بۆ جبرائیل و میکائیل و ئەوانە ئەنارد، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری پێکردن کە سڵاو بکەن لە عەبدە صالحەکان، خۆشی ئەگرێتەوە کەسەکە. بۆیە عولەما فەرموویانە سڵاو لە نەفس مەبەست ئەوە نییە سڵاو لە نەفسی خۆت کەی، مەبەست ئەوەیە نەفس لە ئاشتیا بپارێزی. یەکێک لەو شتانەی کە نەفسی خۆتی پێ ئەپارێزی بریتیە لەوەی ئەگەر گوناهێکت کرد گوناهەکە بەسەر نەفستەوە بسڕیتەوە نەیخەیتە قیامەت. خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ وأتبع السیئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن. ئەگەر لەگەڵ نەفسی خۆتا گوناهێکت کرد بچۆ چاکەیە بکە بۆی ئەو بشواتەوە بسڕێتەوە. دین ئەم دوو شتەیە، لەگەڵ خوای خۆتا تەقوات ئەبێ، لەگەڵ نەفسی خۆتا ناهێڵی بە سەلامەتی ئەم نەفسە لێرە دەرئەکەی، لەگەڵ عەبدەکانی خواشا مامەڵەیەکی جوان و شیرین ئەکەی. ئەبێ ئێمە تێ لەوە تێبگەین و بزانین کە ڕەب العالمین ئەم مرۆڤانەی دروست کردووە دوو مرۆڤ نییە لەسەر زەویە وەکو یەک بێ لە ڕووی تەبایع و تەبیعەتەوە. جاران ئەیانوت ئەم سەرە پەنجانەی هیچ کەسێک لە هیچ کەسێکی تر ناچێت لەسەر زەویە. ئێستە دیراساتی تازە ئەڵێ هیچ شتێکی مرۆڤێک لە هیچ شتێکی تر ناچێت. دوو چاو نییە لەسەر هەموو سەر زەویە وەکو یەک بێ. ئەوە درەوشاوەیی ناوی المصورە. دوو خوێن نییە لە هەموو ڕوێکەوە پێکهاتەکانیان وەکو یەک بێ و دوو تەبیعەت نییە لە هەموو ڕوەکانەوە وەکو یەک وەها بن. لە ڕووی مادی و مەعنامانەوە ئێمە مختلفین. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمووی کاتێ ئیرادەی کرد رب العالمین ئادەم دروست کە هەموو لە هەسەر هەموو سەر زەوی مشتێ خاکی هێنا، ئیتر لەم مشتە خاکە ئادەمی دروست کرد. بۆیە ئینسانەکان سووری تیایە، سپی تیایە، ڕەشی تیایە، لەو بەینانە ئەنواع لەونی تر لە ئینسانەکانا دروست ئەبێ. چۆن زەوی ڕەقی و نەرمی هەیە و ئەنواع و ئەشکاڵ سەر زەوی، تەبیعەتی ئینسانیش ڕێک ئاوایە، تەبایعەکانی وەکو زەوی وایە. بۆ ئینسان ئەبێ زۆر دەرس لە زەوی وەرگرێ. هەمانە وەکو بەرد ڕەق، هەمانە وەکو ئاو نەرم. ئەمە تەبیعەتی ئینسانەکان، هەمانە لەو نێوانە. هەمانە خاکێکی بە پیت، هەمانە خاکێکی بێ خێر. ئەمە ئینسانین ئێمە، ئەبێ تەبیعەتی یەکتر جوان بخوێنینەوە، یەکتر بناسین. پیاوێک هاتە لای پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، ئیزنی وەرگرت کە بچێتە ژوورەوە. پێش ئەوەی بچێتە ژوورەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بئس اخو العشیرة بئس ابن العشیرة. طبعا ئەفعالی مەدح و ذەممان هەیە لە زمانی عەرەبیە، لە کوردیە تۆزێ دەرنابڕێ بۆمان، ناتەوێت تەعەجوب دەربڕی، ئەڵێی ئاه ئەی هاوار ئەم کەسە چەند خراپە، ڕاستە برامە لە ناو عەشیرەتە بەڵام زۆر خراپە، کوڕی عەشیرەتە بەڵام زۆر خراپە. ئیمامی قورتوبی ئەفەرموێ ئەمە دەلیل لەسەر ئەوەی ئەو کەسەی بە ئاشکرا گوناهی کرد غەیبەتی حەڵاڵە بێ ها بە ئاشکرا گوناهکردن زۆر خەتەرە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێش ئەوەی کەسەکە بێتە ژوورەوە وتی ئەم کەسە کەسێکی خراپە، کەچی کاتێک کە هاتە ژوورەوە خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم دەموچاوێکی گەشی جوانی پێشکەش کرد وانبسط له زۆر بە سادەیی لەگەڵیا دانیشت و ئەو قسەکانی خۆی کرد زۆر بە زبری ئەمیش زۆر بە نەرمی و حەلیمی جوابیایەوە. دایکمان عائیشە فەرمی سەرم سوڕما لەم مەشهەدە وتم ئێسە پێغەمبەر صلی اللە علیە وسلم لێی تووڕە ئەبێ لێی عاجز ئەبێ ئەم کەسە خراپە هاتووە ئەوە خۆی پێی ئەفەرمێ خراپە. وتم یا رسول اللە صلی اللە علیە وسلم وەڵا تەعەجوبم کرد دەموچاوت ئاوا بەو شێوازە گەش بوو لەگەڵێ لە کاتێکا وات فەرموو. ئەفەرمێ زانیم کە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەموچاوی داگەڕا هەستم کرد کە پێی ناخۆشە فەرمووی ئەی عائیشە مەتا عەهدتینی فحاشا چ کاتێ منە بینیوە کە زۆر بە ڕەقی لەگەڵ خەڵکا جواب بەمە و دەموچاوێکی جوانم نەوێ بە گرژی و بە توندی لەگەڵیانا مامەڵە کەم. فەرمووی ان شر الناس عند الله منزلة یوم القیامة من ترکه الناس اتقاء فحشه خراپترین کەسێ لە ڕۆژی قیامەتە ئەو کەسەیە کە خەڵکی وازی لێ ئەهێنن لێی دوور ئەکەونەوە لەبەر چی؟ لەبەرەوەی بەس لە شەڕی پارێزراو بوو. ئینسانی موسڵمان بێ زۆر وریا بێ. کەوابوو ئێمە تەبیعەتمان وەکو یەک نییە. بڕواکەن لە سەتا نەوەتی کێشەی ژن و مێرد لەسەر ئەوەیە ئەم پیاوە ئەیەوێ تەبیعەتی ژنەکە وەکو خۆی وابێ، ژنەکە ئەیەوێ تەبیعەتی پیاوەکە وەکو خۆی وابێ کە لەسەر زەویە شتی وا ڕوونادا. تەبایع موختەلیفە. ئەگەر ئەم کەسە کەسێکی نەرم بێ خێزانەکەی توندە، توند بێ خێزانەکەی نەرمە. ئەم دوو کەسە تەواوکاری یەکترن. ئەولادەکانیش وەهان لەگەڵ دایک و باوکە. دوو ئەولادە نابێ بە حەیاتی تەبیعەتی وەکو یەک بێ. دوو برات نابێ وەکو یەک بێ. دوو خوشکت نابێ وەکو یەک بێ. ئێمە ئەگەر لە فەلسەفەی مرۆڤ تێبگەین ئەزانین چۆن مامەڵە لەگەڵ یەکتراکەین، ئەزانین چۆن تەعامول لەگەڵ یەکتراکەین، هەڵسوکەوت کەین. بۆیە ئینسان ئەبێ هەموو کەسێک قەدری خۆی بداتێ و ئەندازی خۆی بداتێ و وەک خۆی مامەڵەی لەگەڵ ئەکا بەو شێوازە جوانەی شەریعەت. بیرکەرەوە کەسێک ئەگەر زۆر خراپ بێ ئێمە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەین، بە چ شێوازێ هەڵسوکەوتی لەگەڵا ئەکەین، کامەی هەڵسوکەوتی ئێمە لەگەڵیا لەوە چێ بیبوغزێنین، بە توندی مامەڵەی لەگەڵا ئەکەین. دە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کەسێک کە خۆی ئەفەرمێ بئس اخو العشیرة بئس ابن العشیرة، لەگەڵ ئەمەشا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر بە نەرمی بە هادیئی مامەڵەی لەگەڵا ئەکا، زۆر جوان مامەڵەی لەگەڵا ئەکا. ئێمە سەیری ظاهری ئینسانەکان ئەکەین، حەقمان بەسەر باطنی ئینسانەکان و دڵی ئینسانەکانەوە نییە. دڵی ئینسانەکان ڕەبتی بە ڕەب العالمینەوە هەیە. بیرکەنەوە لە مونافیق لە زەمەنی پێغەمبەرا صلی اللە علیه وسلم، خوا لە قورئانا ئەفەرمێ وهم لا یؤمنون، یەن ئەڵێن ئیمانمان هێناوە ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بەڵام ئەوانە ئیمانیان نییە، بەس بە ئاشکرا وتویانە ئیمانمان هەیە. بە درێژایی مێژووی ئوممەتی ئیسلامی نەبووە مونافیقێک ژنی لێ مارە نەبڕێ لەبەرئەوەی مونافیقە، خۆ ئەوە لە حەقیقەتا ئیمانی نییە، بەڵام معامەلەی زاهری لەگەڵا ئەکرێ، معامەلەی موسڵمانانی لەگەڵا ئەکرێ. یەکێ لە گرفتەکانی مامەڵەی گەنج ئەمڕۆ یە لەسەر باتینی ئینسانەکان مامەڵە ئەکا کە وە ئیشی ئێمە نییە. بۆیە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی إن أناسا كانوا يؤخذون بالوحي في عهد رسول الله صلى الله عليه وسلم. هەندێک خەڵک هەبوون لە زەمەنی خۆشەویستا بە وەحی ئاسمان مامەڵەیان لەگەڵا ئەکرا، خوا فەزحی ئەکردن، خوا باسی ئەکردن، بەڵام وإن الوحی قد انقطع، بزانن کە وەحی کۆتایی پێ هاتووە، وإنما نأخذکم الآن بما ظهر لنا من أعمالکم، ئێمە ئێستا مامەڵە لەگەڵ خەڵکا بەو شێوازە ئەکەین، کردەوە زاهیریەکانی چۆنە؟ کەسی وامان هەیە ئەهلی مزگەوتە. کەچی کەسێک لە دوورەوە کورە وەڵاهی ڕاست ناکا ڕاستی کردایە فڵانە شتی نەئەکرد کورە کاکە ئەهلی مزگەوت غەیبەتەکە ئەهلی مزگەوت تووشی زینا ئەبێ ئەهلی مزگەوت حەتا تووشی کوفر ئەبێ تەوبە ئەکا لەسەری و ئەگەڕێتەوە تووشی شرک ئەبێ ئەگەڕێتەوە تووشی ڕیا ئەبێ مەگەر پێغەمبەر صلی الله علیه وسلم لە ڕۆژی قیامەتا شەفاعەت بۆ کێ ئەکا؟ کورە بۆ ئەهلی کەبائیر لە ئومەتەکەی ئەکا خۆ بۆ ئێمەی ناکا. ئەهلی مزگەوت و ئەهلی خواناسی و ئێمە وا تەسەور نەکەین مرۆڤ بەبێ گوناهە و ئیتر ئەمەی ئەو پەڕی نزیکە لە خوا و تەنها ئەو ئەچێتە بەهەشت. ئەوەی تریش کە تووشی گوناهی زۆر گەورە بووە مومکینە بەر شەفاعەتی پێغەمبەر بکەوێ صلی اللە علیه و آله وسلم. بۆیە ئیمامی عومەر ئەفەرمێ هەرچ کەسێ خەیری بۆ ئێمە پیشان دا زاهیری کردەوەکانی خەیرە ئەفەرمێ ئەمناه وقربناه هەم ئەمینین لێی و نزیکیش یەکەینەوە لە خۆمان. سەیری زاهیرەکەین حەقمان چیە بەسەر باتینەوە. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم جارێکیان هەندێک شتی تەوزیع کرد نەفەرێک هات لە خزمەتیا فەرمووی بە عەدالەت لەگەڵمانا مامەڵەکە ئی پێغەمبەر صلی الله علیه وسلم خۆشەویست لا چاوێکی بۆ خست هێشتا قسەی نەکردبوو خالدی کوڕی وەلید فەرمووی خەڵک هەیە نوێژ لەگەڵمانا ئەکا بەڵام نازانێ بۆچی نوێژەکە یاعنی نوێژەکەی قبوڵ نییە. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ڕووی کردە خالید جوابی ئەوی نەدایەوە فەرمووی ئینی لەم ئومەڕ ئەن ئونقیب عن قلوب الناس من ئەمرم پێ نەکراوە بچم سەیری دڵی خەڵک کەم بزانم نوێژەکەی ڕاستە یا ناڕاست نوێژەکە ئەهلی خەیرە هەڵەیەکی کردو بۆی ڕێکەکرێتەوە. ئێمەی ئومەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر ئەمڕۆ پێویستمان بە فیقهی معاملات هەیە لەگەڵ یەکترە. کورە ئێمە لە مزگەوتێکا چەند لەو نین بۆ خاتری خوا بڕوا ئەکەی ئەوە جاری وا هەیە سەیری ئەهلی مزگەوتەکەی هەر یەکەی لە نەوعێک و لەو کورە چۆنە بێ ئاوە کورە ئێمە ئەبێ وەکو یەک دیواری زۆر قایم بین بەرامبەر ئەو هەموو فیتنە و فەسادەی لە عالەم هەر هەموو ڕووی کردۆتە ئومەتی ئیسلامی هەموو کافر بووەتە یەک ئێمە لە مزگەوتێکا یەک نابین ئیختیلاف لە نێوانمانا دروست بێت نازانین چۆن مامەڵە کەین لەگەڵ یەکترا. بۆیە ئەمڕۆ لە هەموو کاتێ زیاتر ئیشمان بە فیقهی موعامەلات ئەبێ بزانین چۆن لەگەڵ خۆمانە مامەڵە ئەکەین، چۆن لەگەڵ ماڵ و مناڵمانە، چۆن لەگەڵ دەوروبەرمانە، خزم و کەسمانە. جاری وایە لەسەر یەک کەلیمە یەک کەلیمە کەسێک هەتا هەتایە لەگەڵ کەسێکی ترا ئەڵێ قسە ناکەم. ئی باشە ئەو کەلیمە بوو بە چی یانی؟ ئەوە تێگەیشتنتە لە مرۆڤ؟ مرۆڤە هەڵە ئەکا، مرۆڤە توندە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جارێک پارچەیەک ئاڵتونی بۆ هاتبوو قوماشێک بۆ ئاڵتونی پێ بوو تەوزیعی ئەکرد پارچەیەکی خستە ژێر ڕانی ئەصحاب ئەڵێن سەرمان سوڕما لەوە ئەڵێن لە پڕ مەخرەمە هات یەکێک بوو لە هاوڵەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە زمانی زۆر ڕەق بوو هات هێشتا نەهێشت قسەکە وتی بەشی تۆم هەڵگرتو بەشی تۆم هەڵگرت لە ژێر ڕای دەرنا پێیدا چونکە زۆر توند بوو قسەی ئەکرد زمانی بەوە ڕاگرت. ئەوە مامەڵەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، ئەوە هەڵسوکەوتی خۆشەویستەکەی دڵی ئێمەیە، ئەوە هەڵوێستی ئەو کەسەیە کە ئێمە بە ڕۆح و دڵ خۆشمان ئەوێ. والله جاری وایە ئینسان دەست بەرز دەکاتەوە لە دوعا نازانێ بڵێ چی، ئەڵێ خوایە گیان تەنها لەبەر ئەو خۆشەویستی هەمە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕەحممان پێ بکە. بۆیە ئێمە لە ئەمڕۆیە پێویستمان بە فیقهی معامەلاتە، ئەبێ لەگەڵ یەکا هەڵچین، هەڵساچین، ڕێک بین، توند بین، شتەکان بچووک کەینەوە، ئاستی ماڵەکانمان ئەبێ بەرز کەینەوە، ئەبێ ئەو هێرشە گەورە ببینین. مەعقولە لافاوێک هاتبێ تۆ لێرە خەریکی سڕینی پەنجەرەیەک بی؟ لافاوی کافر هێرشی هێناوە بۆ ئوممەتی ئیسلامی. ئوممەتی ئیسلامی زۆر واعی بێ، زۆر گەورە بێ، زۆر بەهێز بێ، لعل رب العالمین دەرگا خێرەکانمان بەسەرا ئەکات. خوایە گیان ئێمە کۆمەڵێ عەبد ئەمڕۆ لەم مزگەوتە کۆبووینەوە. لە یەکێ لە ماڵەکانی تۆیە بەخوا هیچ مەرامێکمان نەبوو یا ئیلاهی تەنها تۆمان ئەبینی بانگەوازی تۆ ئێمەی لێرە کۆکردەوە نیدائێکی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئێمەی هێنایە ئێرە هاتین گوێ بگرین لە کۆمەڵێ فەرمایشتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خزمەت هەندێ لە وتەکانی تۆیا بین یا ئیلاهی دەی تو گەورەی خۆت لە سەرجەم گوناهەکانمان ببورە عەفومان کە یا رب العالمین. گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە، گوناهێ نەمانزانی کردمان عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفوومان کە. ئیلاهی داوات لێ ئەکەین گرفتەکانی ژیانمان چارەسەر کە، ئیلاهی ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە. یا ئیلاهی ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت. وەهامان لێ بکە کە بتوانین لەگەڵ عەبدەکانی تۆیا بە جوانی مامەڵە کەین یا رب العالمین. یا ربی خوایە زاهیری ئێمەت وەکو دینداران لێ کردووە باتین و دڵ و ناخمان وەکو دینداران لێ بکە یا رب العالمین. زاهیری ئێمەت وەکو ئەصحابی پێغەمبەر صلی الله علیه وسلم لێ کردووە ئیلاهی داوات لێ ئەکەین باتین و ناخمان وەکو ئەصحاب و هاوەڵانی خۆشەویست لێ بکە صلی الله علیه وسلم. خوایە گیان ئەم عەبدانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ بەخوا ئەمانە سوجدە نابەن بۆ تۆ نەبێ ڕکوع نابەن لە حزوری تۆیان نەبێ دەسی زەلیلی دوعا بەرز ناکەنەوە تەنها لە مەقامی تۆیان نەبێ دەی ئیلاهی دوعاکانیان گیرا بکە و هەرچی ئەیانەوێ پێیان عەتا کە یا رب العالمین ادعوا الله وانتم موقنون بالاجابە. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئێمە ئەشم فێرێ بیمە مامەڵە کەرمێ چەنی یەکتری مامەڵە چەن یەکتری کردەی پاسە نەزانمێ بەشێنجە ژیانیمە بەشێنجە دینیمە بەشێنجە پەیامەکە و خوای جل جلاله سەر و زەمین و پێ ئێمە کە عەبدەکێ چەنی چەن یەکتری مامەڵەکەرە. پێغەمبەر خوای صلی اللە علیە وسلم فەرماوانش وخالق الناس بخلق حسن چەنی خەڵکی بە ئەخلاقی بەرز و جوان مامەڵە کردێ فەرماوانش ئەگەر یۆ نامە پەیلایتە شمە لۆ دێوە پەیلایش ئەگەر یۆ قسێ شەین نەکردێ شمە قسێ شەین ئینە گر بەشێنە جە شەریعەتی شەریعەت مکافەئەش گەرەک نیە جە ئێمە هەرچکە چەنی بی چەنی ئێمە ئێمەچ پاسێ بیمن نا کێ فرە خراپە چەنی مە ئێمە خاسەکارێ بیمە ئینە فەضیلەت و ئەهل و دین و ئەهل و خەیر و ئەهل و مزگی و ئەهل و خواناسی و سەلاحیە نەزەریەوە هەن ئێمە دائیمە ئەجۆما ئینسانەکی ئەشم گوناهشان نەکردە بۆ ئەشم بێ گوناهێ با ئینە غەڵەتە پێغەمبەر خوای صلی الله علیه وسلم فەرما كل بني آدم خطاء هەرچی پەنج واچی وەچەو ئادەمی خەتاء فرە غەڵەت کەرۆ غەڵەت دڵ شەنە کەرۆ غەڵەت زوان شەنە کەرۆ غەڵەت کردەوە شەنە کەرۆ ئی غەڵەتە فرێ کە هەنێش خاسترین شە ئانەشانە تەوبە کەرۆ گێڵەوە لا خۆ ڕەنگە ئە کەسێ کە غەڵەتێ وەش وەرانوەر تۆ کردن تۆ بە سوک تەماشەش کەری بەڵام ئا غەڵەتە ئا عەفوە شتە نەکردن و لا خۆ پلەش پەنەش بەرز بیەن ئێمە پاسە نەزانمێ یەک کەس نییە غەیر و پێغەمبەرا عەلەیهیم الصلاة والسلام مەعصومێنە ئیتر گرد با گوناهبارێن. ڕەحمەت و خوا جە ئیبن تەیمیە بۆ فەرماوە باس و ئەولیا و خواینە ئەولیا و خوای و ئەولیا و شەیتانینە باس کەرۆ ماچە پاسە مەزانتێ ئەولیا خوای ئیتر ئەشم گوناهشان نەکردە بۆ فەرماوە ليس من شرط أولياء الله ألا يكونوا مخطئين في بعض الأشياء ئەشم بەعزە چێوەنە هەر غەڵەتشان نەکردە بۆ نا بل ولا من شرطهم ترك الصغائر مەرجیش نەگیریان کە یۆ ئەگەر وەلی خوای بۆ ئیترشم گوناهی گولانە نەکەرۆ نا بل ولا من شرطهم ترك الكبائر حتى بە مەرجیش نەگیریان ئەگەر یۆ وەلی خوای بۆ گوناهی گەورە نەکەرۆ وەلی خوای گوناه و گەورەی کەرۆ وەلی چە نا حتى چینەی زیاتر فەرماوە بلا ولا بل ولا من شرطهم ترك الكفر الذي تعقبه التوبة حتى بە مەرج نەگیران کوفریش نەکەرۆ ڕەنگە وەلی خوای بۆ کوفر بێ زوان شەرەوە تەوبە کەر کابوو ئینسان یعنی غەڵەتکار ئینسان یعنی قابل و ئانێنە کە ئەنواع و ئەشکاڵ غەڵەتە جە ئینسانی و بەرزێ باو ئێمە ئەشم پی فەلسەفەیە چەند یەکتری مامەڵە کەرمێ زانمێ گردمە هەڵەکارێنمێ وێم هەزار هەڵێم هەنێ غەڵەت و براکەم قبوڵ مەکەر و یەک دانە وێم هەزاران خراپێم هەنێ خراپێوە کەسیم پەنە قبوڵ مەکریو ئینە کەسی ئیماندار نییە کەسی ئیماندار غەڵەتەکە ورمژۆ قبوڵێ کەرۆ وەرانوەرەکە عەفوە کەرۆ دوعێ خێریشا پێ کەرۆ لعل رب العالمین چەنە شاوەش بۆنەوە وەرانوەرەکە پی هەڵوێستە جوانێ ئێ و پی نەرمونیانە و ئەی خوا دەرۆ خێری ئەو ئەوی تری کەرۆ ئێمە ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم ئینە مامەڵەمانە ئینە فەلسەفە و ژیانیمانە ئینە فەلسەفە و مامەڵە کردەیمانە چەنی یەکتری چەنی عەبدەکە خوای هەر یۆ جە ئێمە ئیسە گەر پەنەواچە فڵانە ڕەفیقڵ چێشا چەنینە عەریزێ وەش سەر وانیۆ ئنە خاسش بشناسی ئنە خاس تەماشە کردن واچ مادە عەریزە وێڵ وانۆ مەزانی وانیش وێڵ چن غەڵەتێڵ هەنێ ماچی وەڵا ئی ڕەفیقەمە ئو تەبیعەتەشە خراپە ئینەشە پاسەر ئونەشە پا گردی وانیۆ ئەی وێڵ چ تەبیعەتێ وەڵ خراپە مەزانی چونکە تەماشە وێڵ نەکردن بە عەین و ئانەیە کە بە چەم و ئانەیە کە نەقد جە وێڵ گێرینە و وێڵ باریۆ ڕێکە و ڕاس. فقه و تەعامولی فقهێ فرە گەورەن، شەریعەتەنە فرە باسش کریا. ئێمە ئەشم زانمێ چەنی مامەڵە چەنی خوای کەرمێ، چەنی چەنی وێما کەرمێ، چەنی چەنی عەبدەکا خوای کەرمێ. ئی مامەڵە چەنی عەبدەکا خوای ئێمە فرە گەورێ کەرۆ، دنیای چەنە و ئاخرەتی چەنە. ئارۆ کافر و دنیێ گر کۆ بیەنۆ وەرانوەر موسوڵمانا. هجوم فرە قورسا سەر موسوڵمانا. لافاوێ جە کوفر و فەساد و خراپەکاری ڕۆژ کردێن من. مە کریۆ ئێمە چێوی گولانەوە مەشغوڵێ بیمێ و چەن یەکتری چێوی وردەڵە وانمێوە و ئێمە واچۆ تەبیعەت و ئەویم بە دڵ نیە و ئەوی تر واچۆ تەبیعەت و ئەویم بە دڵ نیە خەریکی ئینێ بیمێ. ئوممەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم یەک تەوەجوها یەک قائد شەن کە محمدا صلی اللە علیە وسلم ئی تو لە ڕێکە دوورێ ماوزاوە جە یەکتری ئەشم زانمێ چەنی مامەڵە کەرمێ ئانا وردە وردە بە تەمامی جە شەریعەتی دوورێ گرمێ و ئی تەبیعەت و ئینسانا هەر یۆ جە نەوعێ و هەر یۆ جە شکڵێ دەلیل و ئانێن ئێمە گردما سەر و یەک چێوی کۆ مەبیمێوە ئیختلافما چەنەن بە ئیختلافی چۆ یەکترما گەرەکە بە ئیختلافی چۆ مامەڵە چەن یەکتری کەرمێ کەسما کەسیما جە دائیرە و ئیسلامی مەکەرۆ بەرۆ گردما پێوە گەرەکمانە بەرەو لای لا خوای بنمێ هەر یۆما ئانەنە کە ماچۆ ڕاکێ من زووتەر یاونۆ لا خوای بەڵام ڕاکێ براکەچم هەر یاونۆ لا خوای ئینە فەلسەفە و گەورە و شەریعەتیمانە داواکەرمە جەزات و پاک و پەروەردگاری دڵ و ئوممەتەکە و پێغەمبەری صلی اللە علیە وسلم وزەوەیۆ خوایە داوا ئەوەنە کەرمێ ڕەحمەت و کەڕەم و بەزەیی وەڵ مجەمل مارە یا اکرم الاکرمین وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.